دیارە هێرشە داگیرکاری کە کراوەتە سەر باشووری کوردستان تەنیا لێرە نییە، ینی شەڕێکی فراوانی دەوڵەتی داگیرکەری تورکە بۆ شکاندنی ئیرادەی ئازادی گەلی کوردوە سڕینەوە لە ناوبردن و پاکتاوکردنی گەلی کورد. بۆیە هێرشێکی قەرکەرانەیە و هەر تاکێک و هەر پێگاتەیەکی کۆمەلگای کوردی پەیوەندیدارەکات لەسەر ئەو بنچینەیە بانگەوازیە کراوەکە هەر تاکێک پێویستە ئەرکدار بێت لە بەرامبەر پاراستنی تێکۆشانی گەلی کووردا و لە بەرامبەر ئەو داگیرکاریە بوەسێتەوە. بۆیە لە هەموو مەدانەکانی شەڕێکی گەورە بەڕێواچێت، ینی ناخۆشبەختانە ئەوەی کە پێویستی بە ڕەخنەگرتن هەیە سیستەمی باشووری کوردستانە کە کەوتۆتە خزمەتی داگیرکاریەوە ئاوی جوانکردنی ئەو داگیرکاریە بەسەر ئەو هێرشکاریانە ئاکات کە پێویستە ئەرکدار بن بەرامبەری و بێنە ناوبەرەی گەلەوە لەگەڵ تێکۆشانی دیموکراتیک سیاسی سەربازی گەلی کووردا لە بەرامبەر ئەو داگیرکاریانە بوەستنەوە. بۆیە بەتایبەت هێزی پێشمەرگە زۆر گرنگە، چونکە هێزێکی سەربازی چەکداری پڕچەکیشە لە بەرامبەرە هاوکاریکردنی هێزی پێشمەرگە بۆ داگیرکەران، ینی لەنگیە کولەکەیەکی ناشرینە کە پێویست ناکە مرۆڤی کورد لە بەرامبەر داگیرکەرە هاوکار بێت، بەڵکو لە بەرامبەر داگیرکەرە پێویستە تێکشکێنەر بێت و هاوکاری نەتەوەکەی خۆی بێت بۆ ئەوەی داگیرکەر هیچ کاتێک نەتوانێت ئامانجەکانی بەدی بێنێت. بۆیە هاتنی هێزی پێشمەرگە بۆ ناو ئەو بەرەی تێکۆشانی دژی داگیرکاریە کاریگەری لە سەرکەوتنی تێکۆشانی گەلی کورد دەکات و لێرەوە منیش وەکو خۆم وەکو بەرەی دیموکراسی گەلیش بانگەوازی لە هێزە چەکدارەکان لە پێشمەرگە لە خەڵکە بە ئەمەک و تێکۆشەر و قوربانی دەرەکانی نەتەوەی کوردەکەین لە باشووری کوردستانە بێن و پەیوەست بن بە هێزی سەربازی، هێزی تێکۆشان، هێزی فکر و هێزی ڕێخستنی کۆمەلگاوە بۆ شکاندنی ئەو داگیرکاریە. بۆیە ئەو داگیرکاری ئەگەر بە هێزێکی کاریگەر لە بەرامبەریان نەوەستیتەوە ئەرکەکان قورسترە بن و پارچەبوون لە ناو کۆمەلگایە دروستەکەن و ئامانجەکانی داگیرکەر زۆرتر بەدیهێنن تا ئەوەی کە بتوانین ئامانجەکانی نەتەوەی گەلی کورد. دیارە ئێمە هەر بەدیهێنین و بڕیاری سەرکەوتنمان بەرامبەر بە داگیرکەر داوە، بەڵام هەندێک ئاستەنگی و هەندێک قورسی و هەندێک نالەباری لە هەلومەرجەکە دروستەکە. بۆیە گرنگە باشووری کوردستانیش بە هێزێکی یەکگرتووی نەتەوەیی سەربازی سیاسی ڕێخستنیەوە بێتە پاڵ تێکشکاندنی ئەو هێرشە داگیرکاری دەوڵەتی تورک و داگیرکەران.